لە دوو بەشی ڕابردووی بەرنامەکە باسمان لە خەو گرنگی خەو و ماوەی خەو کرد و هەروەها خەو کە باسمان کرد لەوەی کە وەرزشە بۆ مێشک باسی ئەوەشی بۆ کردن مامۆستا ئاراس کە خودی خەو بۆ وەرزشیش گرنگە ئەوەی کامێنێتەوە لە بەشی کۆتایی بابەتەکە دەرمان و خەوە. دکتۆر دوای کە کامێرەکە دوورکەوتەوە سەر مێزەکە دەرەکەوێت کە چاو قاوەماندان ئەوە دوای باسی چاو قاوە ئاکەین بەڵام ئێستا لای تۆ بۆ هەموو شتێک دەرمان هەیە ئازارە هەیە دەرمان ئەخۆیت بۆی ئازارەکە و نەمێنێ التهاب هەیە دەرمان خۆی بۆی ئازارەکە نەمێنێ بە تایبەتی لە دوای کۆرۆنا ناوی حەبی میلاتۆنین زۆر کەوتە سەر باس و زۆر گوێمان لێ بوو پێشتر کەمتر گوێمان لە یا هەر نەمان بیست بوو میلاتۆنین نەبوو. پێش بەرنامەکە لەسەر میلاتۆنین خوێندمەوە کە بە شێوەیەکی گشتی بۆ سێ حاڵەت بەکارهێن بۆ سەرێشە بەکارەهێنرێت هەندێک جۆری سەرێشە و هەروەها بۆ بەڕێزانە بەکارێن کە سەفەرەکەن و لە کاتی سەفەرە jet lag کاتیان لێ گۆڕێ بۆی کە بتوان بخەون و بۆ بەڕێزانی کە ناتوانن بخەون یان کرداری خەولێکەوتنیان زەحمەتە میلاتۆنینیش لە هەمان کاتە هەرە و هۆرمۆنێک کە مێشک دەریا و پێ دەڵێ بخەوە بەڵێ میلاتۆنین بڵێنیت هۆرمۆنێکی ناسراوە بەڵێ زۆر ینی لێکۆڵینەوەی لەسەر کراوە هۆرمۆنێکە مێشک خۆی دەریەیە یعنی مەس دەریە خات کە مێشک چۆن نێت تحکم بەسەر جەستەکە لە ڕێگەینی هەستەوەرەکانی کە هەیەی بەڵێ میلاتۆنین لە کاتێکا دەسەکا بە دەردان مێشک لە کاتێکا میلاتین بەسا میلاتۆنین لهینەکات دەرات کاتێک کە چاو ئیتر ڕووناکی وەرناگرێ کاتێک کە هەستەکا مێشک لە ڕێگەی چاوەوە، لە ڕێگەی هەستی بینین، هەستەکا کە دنیا بەرەو تاریکی ڕۆیشتووە، هەستەکا ئیتر کە ڕووناکی نەماوە، لەبەرئەوەی خۆر سەرچاوەی ژیانە، خۆر سەرچاوەی وزەیە، کاتێک کە خۆر نامێنێ وزەش کەمەکا، لەبەرئەوە مێشک مێشک نێ ئۆتۆماتیکی لە کاتی نەمانی ڕووناکی خۆرا جەستە ئەخاتە حاڵەتی خەوەوە. ئەو دەرمانە ئەڕێژێت، ئەو میلاتۆنینە ئەڕێژێت، هۆرمۆنەکە ئەڕێژێ، باشە بۆی خەوت لێ بکەوێ. بۆ ئەوەی تر دەست کەی بە پرۆسەی خەوتن. باشە ئەوەی کە خوێندمەوە دووبارە لە بابەتەکە ئەڵێ ئەو میلاتۆنینەی کە بە شێوەی حەب وەریەگری هەر هەمان میلاتۆنینە بە شێوەی دەستکرد دروست کراوەتەوە کە بە شێوەیەکی سروشتی لە لەشی خۆتا هەیە. بەڵێ. ئێمە ساڵی پار یان لەوانە پێراریش بێت کە لەسەر مەسەلەی بێخەوی کارمان کرد باس لە کۆمەڵە تەکنیک ئەکرێ بۆی کە بە ئاسانی و یان بە باشی خەوت لێ بکەی یەکێک لەوانە ئەوەیە کە گڵۆپەکانی ژوورەکە بکوژێنیتەوە تاریک بێت و جگە لە مۆمێکی بچووک سەرچاوی تری ڕووناکیت نەبێ و بۆ ماوەی دوو کاتژمێرێک پێش خەوتن لە مۆبایل و تەلەڤزیۆن و تابلێت و ئەمانە دوور بکەویتەوە ئەمە وا ئەکات کە لەش یان مێشک هەست بکە کە جەوەکە تاریکە و میلاتۆنینەکەی خۆی بڕێژێ کەواتە ئەتوانین بە شێوەیەکی گشتی بڵێین ئەگەر وەرزش بکەین و ژوورەکەمان زوو تاریک بکەین و سەرمان لە مۆبایل و لەوانە دوور بخەینەوە ئەکرێ میلاتۆنینەکەی لە برۆی کە بە حەب وەریبگرین یەکسەر لەشمان بیڕێژێت؟ بێگومان یانی کە تۆ کە بە حەبەکە وەریەگری یارمەتیدەرە بۆ میلاتۆنینە ناوخۆیەکەی خۆت. کێشەکە لە وەرگرتنی میلاتۆنینا لە سەردەمی کۆڤیدا چی بوو؟ لەبەرئەوەی خەڵک لە کاتی کۆڤیدا ژیانی ڕۆژانی تێکچوو، کاتەکانی کار و کاتەکانی خەوتنی تێکچوو، ئێمە لەمەسا بە درێژایی ڕۆژ کە دنیا ڕووناک بوو لە ماڵەوە بووین، بە شەویشا لە تاو بێ ئیشی و لە تاو مانووبوونا بەردەوام سەیری نە تەلەفزیۆنەکەی بەردەوام دنیا ڕووناک بووە بەردەوام دنیا ژاوەژاو بووە لەبەرئەوە میلاتۆنینی ئێمە لە کاتی سەردەمی کۆڤیدا لە کات نەک هەر سا بۆ سەردەمی کۆڤید لە کاتی مانەوە لە ماڵا بۆ کاتێکی زۆر کاتێک کە بێ ئیش ئەبی کاتێک کە جەستەت مانووە بێ لەبەر نێ ئەوەیە بۆیە گرنگە وەرزش بە ڕۆژا بکەی لەبەرئەوەی جەستە مانووەکەی پێویستی پێیەکەی لە شەوا بۆ کاتی خەوتن بەس ئەگەر تۆ ئەم جەستەیە مانوو نەکەیت پێویستیت بۆ خەوتنیش لە شەوا کەمە بێتەوە میلاتۆنینت بە ناڕێکی level ی ئەبێت لە ناو خوێن. ئەم هەڵبەتە وەکو هەر دەرمانێکی تر حاڵەتی پێویستی هەیە کە بەکار بهێنرێت بەڵام بە شێوەیەکی گشتی باش نییە کە خەڵک سەربەخۆ بیکڕێت لە ڕووی زانستی و مامەڵەکردن لەگەڵ دەرمانی میلاتۆنینا وەکو مامەڵەکردن لەگەڵ پاراسیتۆڵا کە ئەتوانین بەبێ ڕەچەتە بیکڕی یاخود وەکو مامەڵەکردنە لەگەڵ ڤالێۆما بۆ نمونە کە بەس بە ڕەچەتە ئەفرۆشرێت. ئەس میلاتۆنین یانی بە دەرمانێکی زەرەرمەند دانانرێ میلاتۆنین بە حەتا خۆی لە زۆربەی وڵاتانی جیهانشا بە تەواوکەری دەرمانی دانرێ یان بە تەواوکەری ڕووەکی دانرێ وەکو سا چۆن ئێمە جگە لە دەرمان کە بۆ نەخۆشی بەکارێنین لە هەموومانتر بە حکمی کللتورمان بە حکمی شارەزایمان بە حکمی زانستی پزیشکیش ینی تەواوکەری خۆراکیت هەیە ڤیتامین دی بە تەواوکەری خۆراکی وەرەگری ڤیتامین بی بە تەواوکەری خۆراکی مادەی زنک سیلینیۆم مەگنیسیۆم ئەوانە میلاتۆنینیش لە زۆربەی وڵاتەکانە بە تەواوکەری دەرمانی دانێ وەکون دەرمان مامەڵەی لەگەڵا ناکرێ. باش ماوەی بەکارهێنانی کورتخایەنە چوار تا شەش هەفتە یاخود ئەکرێ هەتا هەتایە بەکاربێنرێ؟ ئەکرێ ئەکرێ سا بەپێی پێویست بەکاری بێنی. بەپێی پێویست پزیشک بڕیارە یا چارەخوازەکە بڕیارە؟ ئەتوانێ چارەخوازەکە ئەتوانێ چارەخوازەکە بەبێ گەڕانەوە بۆ پزیشک تەبعەن خۆی لە هەموو حاڵتەکانا. گرنگە کە پرسوڕا بە پزیشک بکرێ بەڵێ. لەبەرسا پزیشک پێتەڵێ هۆکاری ناڕێکی خەوەکەت لە چیایە بەڵێ. ئێمە لێ مەسا لە زانستی ئەسە لە زانستی پزیشکیا جەنابیش دەزانی چارەسەرکردنی هۆکار گرنگترە لە چارەسەرکردنی نیشانەکان. بێگومان بێگومان ئەو کاتە هۆکارەکان بڕێکی باشیمان باس کرد لە مەسەلی هیلاک نەبوون و نەخەوتن بڕێکی شەڵەگرم لە کۆتایی بەرنامەکان ئایخەمە خزمەتی بینەرەکانەوە لە هەندێک لێکۆڵینەوەی زانستیە چاو قاوە بە دەرمان ئەژمارەکرێ کە ئەڵێم دەرمان مەبەستم لە وشە ئینگلیزیەکەی drug ە نەک medicine هەندێکیان ئەیخەنە ڕیزی جگەرە و تلیاک و هەتاکو کۆتایەکەی و لەبەرەوەی کە مرۆڤ تووشی خووگرتنەکە بە ڕادێکی زۆر خەڵکە زانێ قاوە بۆ خەوتن باش نییە لەبەرەوەی دووبارە قاوە لە بانیان ئاخوری ئەگەرچی وا باشترە تاوەکو نۆی بانی قاوە نەخورێتەوە دوای نۆی بانی قاوە بخورێتەوە لەبەر مەسەلەی چا و قاوە خەنە ڕیزی ئەو مادانەی کە مرۆڤ خووی پێوە ئەگرێ وەکو شەکر و وەکو جگەرە و هەندێک جاریش وەکو هۆشبەرەکان ئاماژەی یان مامەڵی لەگەڵا ئەکرێت بە شێوەیەکی گشتی خەڵک ئەزانێ کە قاوە خواردنەوە خەوە زڕێنێ ڕاستە بەڵام وا باشتریشە کە لە پاش نۆی بەیانیەوە بخورێت لەبەرئەوەی کە قاوە هۆرمۆنی کۆرتیزۆڵ بەرزەکاتەوە هۆرمۆنی فشار کە لە بەرنامەکانی ڕابردوومان باس کردوون و ئێستا باسی ناکەینەوە چاش هەمان دەستوری قاوەی هەیە؟ هەمان ینی دەستوری قاوە هەیە بەس بە شێوەیەکی کەمتر. بەڵێ. چاش و قاوە ئەکرێ لەمە بچینە سەر بابەتێکی ترێ کە حەزەکەم باسی کەم کە بۆچی مێشک خوو بەو شتانەوە ئەگرێ. بەڵێ. ئەمە یعنی ڕۆڵی مێشک لە جەستەمانا دەرەخا. ئەمە ڕۆڵینی یەکلاکەرەوەی مێشک لە جەستەمانا دەرەخا. مێشکمان ئێمە بە قاوە و بە چا، بە جگەرە، مەسەلەن بە کافاینەکان، بە نیکۆتین مەسەلەن، ئا بەمانە وریا ئەبێتەوە. هەستێکی خۆشی وەرەگرێ بەش بە مادەی شەکر شەکر ینی پێوترێ دەرمانی خۆشببختی بەڵێ چێژ بەخشەکانن یاس پێوترێ مەسەلەن ئەو کەسانی کە شەکرە خۆن چ کاتێک چ کاتێک دڵت تەنگ بوو دەتوانی هەنگاوی یەکەم شیرینی بخۆیت چ کاتێک کە دڵت تەنگ بوو دەتوانی هەنگاوی یەکەم شیرینی بخۆیت چ کاتێکیش جەستەشت لە شیرینی دوور خستەوە جۆرێ لە دڵتەنگی وەرەگری ئەمە نەک خودی ئەوەی کە شەکر ئەبێتە هۆی دڵخۆشی و نەبوونی شەکر ئەبێتە هۆی دڵتەنگی. مێشکت فەرمانت پێکا لەبەرئەوەی کە چێژ لەو دەرمانانە وەرەگرێت، چێژ لەو substance انە، چێژ لەو مادانە وەرەگرێت، لەبەرئەوە ناچارت ئەکا کە وەری بگری. لەبەر تۆ کە جگەرە ئەکێشی هەست بە ئاسوودەیەکی کاتێک کە جگەرە تەرکەکەی خەڵک بۆچی ناتوانێت جگەرە و ئەلکهول و چا و قاوە تەرکە؟ خووگرتنە بە چێژی بابەتەکەوە. ئا ئێستا لەبەرئەوە کە تۆ کە جگەرە تەرکەکەی تر دەستەکەوێتە لەرزین. بەڵێ. لەرزینەکە چیە؟ نیشانەیە نیشانەیە کە مێشک پێتەڵێ جگەرەمێ بۆی کە ئەو لەرزینەم نەبێ. باشە. مێشک لە ڕێگەی ئەو لەرزینەوە فەرمان بە تۆ ئەکا بە جەستە کە ئەڵێ جگەرەم بەرێ. چا کەی بخۆینەوە بۆی کە خەومان لێ بکەی بە باشی؟ بەلانی کەمەوە بەلانی کەمەوە نابێت دوو سەعات بۆ چوار سەعات لە پێش خەوتن چا و قاوە و بابەتی وریاکەرەوەکان بخۆین. ئەلکهولیش لە بابەتانەیە؟ ئەلکهولیش بە ڕاددەی زۆر ئەلکهول ئەلکهول جیاوازە. باشە. ئەلکهول بە ڕێژە کەمەکانی بە ڕێژە کەمەکانی ئاسا بابەتێک ڕێژەی کەمەکاتە یەک پێک یەک پێک دوو پێک لەبەرەوەی ماسولکە خاوەکاتەوە زووتر پرۆسی خەوتن ئەکات بەڵام لەوە زیاتر بێ خەوت لەوە زیاتر خەوەزڕێن کورتترین و کۆتا پرسیارم ئەو بەڕێزانی ئەڵێن لە پێش خەو چا قاوا خۆین و عەیبیشمان نیە لە کاتی خەوا. مەسەلەکە ئەوەیە کە کاریگەری ناکاتە سەر جەستەیان یا مەسەلەکە ئەوەیە ئەوان نازان کە نا لە خەویان قوڵ بێتەوە. ڕاهاتنە. ڕاهاتنە. ڕاهاتنە جەستەیان بەوە ڕا. بە سوپاسێکی زۆرە بۆ دکتۆر دیار نەجیب عەبدولکەریم ئەلمودەڕیس کە میوان بام بوویت بۆ جارێکی تریش لە بەرنامەی چارە.